یعنی مامۆستا وام لێ هاو هەرچۆنێ بێت خوێندنەکەم تەواو کرد و شەهادەکەم بەدەستهێنا، بە شەهادەی شەهادەیەک ڕقم لێ بێتەوە. ئێستا ئەی ئێستا کە دوای شەهادەی بەدەستهێناوە؟ مامۆستا شەهادەم بەدەستهێنا، شەهادەی تەنیا کاخەزە، ئێستا من لە ماڵەوە. ئێستا لە ماڵەوەی؟ لە ماڵەوە مامۆستا، لە سوچێکی ماڵەکە لە بە تایبەتی زۆر کات ئێستا ڕقم لە خەڵکە، یعنی پێت ناخۆش نەبێ ببورە کە چوومەتە ئێرە و داوای لێبوردن لە میوانەکانیش ئەکەم کە واڵم، بەڵام زۆرم ڕق لە هەنێک کەسە، چونکە ئەوان بە کەمەندام سەیری من ئەکەن. یعنی لە ماڵەوە دانیشتم زۆر کات، یعنی حەز ناکەم لەگەڵ خەڵکا قسە بکەم، حەز ناکەم تەعامولم لەگەڵ هیچ کەسێکا بێت، چونکە ئەوەی من ئەبینم بە بەزەییەوە سێرمەکە، نە بیر لەوە کاتەوە من کەسێکم توانام هەیە، نە کەسێکم ئەتوانم سەرکەوتوو بم. یعنی وازانم کە لەبەرەوەی من کەمەندامم ناتوانم سەرکەوتوو بم. ئێستا وام لێهاتووە ڕقم لە خۆمە، ڕقم لەوەیە حەز ناکەم، چونکە ئەزانم سوودم بۆ خۆم نییە. ئەی مامۆستا گیان من ئێستا هەستەکەم ئەی سوودیشم بۆ کۆمەڵگا نییە، من کە نەتوانم بە خەونەکەم بگەم، کە کەس پشتگیریم ناکا، کە هەمووی دژم ئەوەستێتەوە، ئەی ئێستا چی بکەم؟ یعنی وام لێهاتووە مامۆستا ڕقم لە خۆمە، حەز ناکەم هیچ کەسێک، یعنی بۆیە هاتوومەتە ئێرە تا یعنی بەڕاستی پێت بڵێم مامۆستا حەزم ناکرد بێمە ئێرە، بەڵام دایکم وتی بڕۆ لانی کەم لانی کەم بە بزانە ئەمە دەرفەتێک بێ بۆ ژیان. دایکت پێوتی بێت؟ بەڵێ دایکم داوای لێ کردم. سپاس بۆ دایکت دەکەین. بەڵێ سپاس بۆ دایکت. طبعا خاتون گیان من کە هەر چیرۆکی تۆم بیست و بەسەرهاتی تۆ، یعنی من بیر کە تۆ قسەتە کرد من بیرم لە شتێکی ترە کردەوە، بیرم لەوە کردەوە کە دەرهێنەرێک هەبێت هەر ئەمەی تۆ ئەم چیرۆکەی تۆ بکە بە فیلمێک، کە ئەمە زۆر زۆر گرنگە. هەر چیرۆکەکەی تۆ خۆی لە خۆیان ئەکرێ بە فیلمێکی زۆر زۆر گەورە کە داواکەم دەرهێنەرێک بێت و ئەمە بکات. هەر خۆشت دەوری تیا بینی، خۆشت ڕۆڵی تیا بینی. مامۆستا ئەی هێڵن، مامۆستا دەرهێنەرەکان زۆر یعنی من ڕێزم بۆ هەموویان هەیە، بەڵام هەندێکیان تەنیا کچە جوانەکانیانێ، ئەو کچەی باڵای بەرزە، ئەو کچەی ناسکە، ئەو کچەی نازەکات، ئەو کچەی ئێستا من خۆم هەر لەم ماوەیە سەیری فیلمێکم کرد، فیلمێکی یەکێک لە وڵاتەکان بوو سەیرم کرد، هەموو فیلمەکە لەسەر کچێکی کەمەندام بوو کە قاچی ئەشەلی، هەموو فیلمەکە باسی ئەو بوو. زۆر زۆر جوانیش ڕۆڵی تیا بینی، ئیتر نازانم خۆی هەر لە حەقیقەتا قاچی ئەشەلی یان هەر هاتبوو ڕۆڵ ببینێ بۆ شێوازە ڕۆڵی بینی، زۆر جوانیش ئەو ڕۆڵی بینی. یعنی یەکێک بوو لەو فیلمانیشی کە دواتر لە یعنی بڵین جایزەی وەرگرت، خەڵاتی وەرگرت، خەڵاتی یەکێک لە باشترین فیلمەکانی وەرگرت. طبعا ئەمەی تۆ کە باسیەکەی تەنها تۆ نیت، یعنی چەنەها کەسی ترمان هەیە کە بەم مەرحەلانەیان ڕۆشتووە، بەڵام ئەوەی کە کەسێک جیاکاتەوە لەگەڵ کەسێکی ترە ئەویش ئەوەیە چەندێک بتوانێت ڕووبەڕووی هەموو ئەم ناڕەحەتیانە بێتەوە. جارێکیان من مقابلەی ئافرەتێکم کرد، کچێک بوو، زوو بڵین پێشتر کە هەر بۆ ئەو توێژینەوانی خۆمان مقابلەم کرد، مامۆستای زانکۆ بوو، بەڵام لەگەڵ ئەوەشا قاچی کەم ئەندام بوو. یعنی کە من ئێستا زۆر زۆر سڵاو ڕێزم هەیە بۆی، قاچی کەم ئەندام بوو، بەڵام لەگەڵ ئەوەشا کە باسی هەموو ئەو ناڕەحەتیانەیە کرد کە بەسەریا هاتوو، کە بە هەمان شێوەی تۆ هەر لە مناڵیەوە چەند تانەتە شەری لێدرا و ڕفیقەکانی بڵین ڕفیقایەتیان نەکردووە لەبەر ئەوەی بەم حاڵەتەی هەبووە، حتی ئەڵێ واشی لێ هاتبوو لە ماڵیشەوە، لە ماڵیشەوە ئەو دژایەتیە کرا، خوشک و براکانی ئەڵێ خوشک و براکانی من بێزار بووبوون لێم، ئەیان و تۆ نابێ لەگەڵمانا بێیتە دەرەوە، تۆ مای شەرمەزاری بۆ ئێمە. بەڵام ئەم کچە توانیویتی ئێستا بخوێنێت، بە شەرتێک کە باسی زانکۆکەی خۆی کرد، زانکۆکەی خۆی چەند قات بەرز بوو، ئەبوایە ئاوا بە دانیشتانەوە، ئەڵێ چەند جار قادرمەکانم بە دانیشتانەوە بڕیوە تا چوومەتە سەرەوە، ئەڵێ هەمووشی گاڵتەیان پێکردم، بەڵام زانکۆشی تەواو کرد، دواتریش چوە دەرەوەی وڵات، ماستەریشی خوێند و ئێستا مامۆستای زانکۆیە لە یەکێ لە زانکۆکانی خۆمان لە شاری سلێمانی. کە ئەوە زۆر زۆر یعنی یەکێکە لەو کەسانی کە من هەمیشە شانازی پێواکەم. کەواتە ڕاستە ڕووبەڕووی تانەوتە شەرە بیتەوە، ڕووبەڕووی ناڕەحەتی ئەبیتەوە، بەڵام خۆت لێرە زۆر زۆر گرنگی کە خۆت چەندێک بتانی ئەم هەموو ئەم ناڕەحەتیانی خۆت بەڵام بیگۆڕی بە شتێکی تر، بیگۆڕی بە فرسەتێکی تر لە ژیانی تۆیە. من ئێستا لە بێتاقەتی و ناڕەحەتیەکانی تۆ تێئەگەم، ئەزانم کە ئەو وەزعەی بەسەر تۆیا هاتووە ڕاستە وەزعێکی زۆر زۆر ناڕەحەت بووە، بەڵام نابێت تەسلیم بی. لێرەیە یەک شت زۆر زۆر گرنگە، نابێت تەسلیم بی. بۆیە من لێرەیە ڕۆکەم ئەو بینەرانەی کە ئێستا گوێیان لێمانە کە شتێک هەر کەسێک لە دەسەڵاتی خۆیان نەبوو، هەر کەسێک ڕووبەڕووی کەم ئەندامیەک، ڕووبەڕووی ناڕەحەتێکی لەو شێوازە بووە، ئەمە خەڵاتێکی خوای گەورەیە بۆ بەندەکانی. جا لەبەرەوە تۆ بە شێوازی خەڵاتێک بیبینە بۆ ئەو کەسە. جاری وا هەیە خەڵاتەکە ئەوەنە گەورەیە بۆ ئەو بەندە ئەگەر سەبر و ئارامی لەسەر بگرێ لەوانەیە کەسە ساغەکان خۆزگەی پێ بخوازن. بڵێن خۆزگە ئەگەر ئەو هەموو ئەجر و پاداشتەی هەیە خۆزگەمان پێ بێ. جا لەبەرئەوە ئێمە لە بواری هونەرا زۆر زۆرمان بینیوە حەتا لە وڵاتان ئێستا لە وڵاتان ئیش لەسەر ئەوە زۆر زۆر ئەکرێ کە توانای ئەو کەسە چۆن بێ و لە هونەرا بەکاری بێنێ بە تایبەتی ئەگەر توانایەکی هونەری هەبێ وەکو تۆ کە هەر لە مناڵیەوە کاڵێی لاسایی ژنەکانی دراوسێم کردۆتەوە ئەو توانا هونەریەم هەبووە ئەمە ئەسڵەن دەرهێنەرەکان ئەبێ بە پارە بیکڕن ئەبێ دەرهێنەر ئەم حاڵەتی تۆ بە پارە بکڕێ.